بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە بۆ باسکردنی کۆمەڵێک لە یاری گرنگ کە ئەمشەو لە نێو خولەکان و بە تایبەتیش لە جامەکاندا بەڕێوە دەچن لە خول ئەمڕۆ ئەمشەو چەند یاریەک لە پریمەرلیگ بەڕێوە دەچن کە لە گرنگترین یاریەکان باس لە دوا هەنگاوەکانی چێڵسیەکەین بۆی کە بێتەوە نێو ململانێ بۆی کە بێتەوە نێو کێبڕکێکان بۆی کە یەکێک بێت لەو تیپانەی کە ڕکابی گەشتن بە چمپیۆنزیکی وەرزی داهاتووەکە ڕاستە چێڵسی یاری ڕابردووشی بەرامبەر باستۆن ڤێلا دۆڕان و خاڵەکانی لە 43 خاڵدا وەستاوەتەوە بەڵام بەهۆی شکستی مانچستەر سیتی بەرامبەر بە لیڤەرپوڵ و بەهۆی شکستی نۆتینگهام فۆرست بەرامبەر بە نیوکاسڵ هێشتا دەرفەتێک ماوە واتە ڕکابەریەکی توند ماوە لە نێوان تیپەکانە پاش تێپەڕبوونی 26 هەفتە خۆتان دەزان دوانزە هەفتە لە کۆتایاتنی یارەکان لە پریمەرلیگ ماوە واتە هێشتا هیوای تیپەکان لە دەستی خۆیاندا ماوە. چێڵسی سەرەڕای ئەو خراپیی کە لە قۆناغی دووەمدا تووشیا و سەرەڕای ئەو خاڵە زۆرەی کە لە قۆناغی دووەما لە دەستیدا، بەڵام هێشتا دەرفەتیشی ماوە. لە گرنگترین یارییەکانی ئەمشەو ڕووبەڕووبوونەوەی نێوان بەرشەلۆنە و ئەتلەتیکۆ مەدریدە لە جامی شای ئیسپانیا. خۆتان بزانن بەپێی یاساکانی ئیسپانیا، جامی شای ئیسپانیا هەموو یاریەکانی بە یەک یاری ئەنجام دەدرێت تاوەکو دەگاتە قۆناغی چوارگۆشەی زێڕین لە حاستی قۆناغی چوارگۆشەی زێڕینە دەبێتە دوو یاری هەمان ئەو پلانەیەک یاخود هەمان ئەو سیستمەی کە چەند ساڵێکە جامی یانەکانی ئیتالیای پێوە پێ بەڕێوە دەچێت کە دەگاتە قۆناغی چوارگۆشەی زێڕین یارەکان دەبن بە دوو یاری و دەبێت بە یاری ڕۆشتن و گەڕانەوە و ئەمشەو ئەتلەتیکۆ مەدرید و بەرشلۆنە لە زمنی ئەم یارییەدا و لە یەکەم یاری قۆناغی چوارگۆشەی زێڕینی جامی شای ئیسپانیا ڕووبەڕووی یەک دەبنەوە وەکو ڕووبەڕووبوونەوەی لوتکە وەکو یاری کۆتایی پێشوەخت کە کۆمەڵە دۆخ لێرەدا دێنە ئاراوە کە ئێمە پێویستەکە قسەی لەسەرکەین کۆمەڵە پێشاتی گرنگ بۆ هەردوو تیپ چونکە پێش هەموو شتێک ئەبێ ئێمە ئێستا باس لەوە بکەین و پێشتریش وتومانە و دەیڵێینەوانێ ئێستا هاتووینەتە ئەو قۆناغە هەستیارانەی کە تەنها بردنەوە گرنگە. هیچ شتێکی دیکە لە تۆپی پێدا ئێستا گرنگ نییە. تەنها و تەنها بردنەوە لە یاریەکان، یاری تەواو بێت تۆ بە گۆڵ لە پێش بیت، ئەوە گرنگە. و سەلامەتی یاریزانەکانی گرنگە بۆی بۆ ڕکابەرەکانی داهاتوو ئامادە بێت. چونکە ئەگەر ئێمە سەیری سجلێکی یاریەکان کەین، بە تایبەتی ئەتلەتیکۆ مەدرید بە نموونە وەربگرین. ئەتلەتیکۆ مەدرید ئەمشەو لەگەڵ بەرشلۆنەدا یاریەکە. دواتر یاری بلباوی هەیە دواتر ڕوبەڕبوونەوەی ڕیاڵ مەدریدی هەیە پاشان ڕوبەڕبوونەوەیکی تری ڕیاڵ مەدریدی هەیە پاشان ڕوبەڕبوونەوەی دووبارە بەرشەلۆنەی هەیە واتە سجل لێگاتۆتە بەردەم ئەتلەتی کۆمەدریت کە پێویست ناکە بیر لە هیچ بکاتەوە کە پێویست ناکە ینی حسابی دۆخی خۆی بکات لە ڕکابی لیگەیە لەوەی کە پلی چەنەمم یا چەند خاڵ لە پێشم چەند خاڵ لە دوام نە تەنها دەچیتە هەموو یاریەکە وەکو یاری کۆتایی بە تایبەتی بۆ ئەتلەتیکۆ مەدرید و تیپەکەی دیگۆ سیمیۆنی. ئەگەر لەسەر بەرشەلۆنە وەستانێ بکەین دواتر بچینە سەر ئەتلەتیکۆ مەدرید. ئێمە دەزانین ئەگەر لە وەرزی ئەمساڵە باسی دوو تیپ بکەین کە ئاستێکی پێشبینی نەکراویان هەبوو پێشبینی نەکراو لە چ ڕوویەکەوە بۆ نمونە هانز فلیک کاتێ هاتووە بۆ بەڕانەری بەرشلۆنە ئێمە دەزانین لەوەی کە فلیک کاتێک هاتووە زانیمانە ئەرکێکی قورسی لەبەردەمدایە زانیمانە پێکهاتەیەکی لاوی هەیە زانیمانە کە کۆمەڵێک کێشەی دارایی لە بەرشەلۆنەدا هەیە نەیتوانی وەکو پێویست گرێبەست بکا بۆیە بەرشەلۆنە بەشداری کردووە لە پێناو ئامانجێکی بچووکە کە وەکوی لاپۆرتاش سەرەتای وەرز وتی وتی ئێمە ئامانجمان دەرخستنی یاریزانە لاوەکان و ڕکابەریکردنی نازناوەکانە ئەم دوو خاڵەی وتووە وەکو پار نەهاتووە بڵێ نازناوی سیانیە بینەوەێ بەڵام ئێستا بە واقعی بەرشلۆنە لە ڕکابەری نازناوی سیانیە و توانیوێتی لەگەڵ ئەو ئامانجەی کە هەیەتی دەرخستنی یاریزانە لاوەکان و لەگەڵیدا رکابەریی نازناوەکان، بەرشەلۆنە هەنگاوێکی زۆر باش ببڕێ و بە شێوەیەکی باش لە وەرزی ئەمساڵا خۆی نمایش کا کە ئەمە یەکێکە لەو تیپانەی کە چاوەڕێ نەبووین لە وەرزی ئەمساڵا بەم جۆرە دەربکەوێت و یەکێکی تر لەو تیپانە یانەی لێڤەرپوڵە کە لیڤەرپوڵ بە ئاستی چامپیۆنزلیگی و دواتر لە خولی ئینگلیزیش کە پلەی یەکەمی گرتووە بۆ لیڤەرپوڵ ئاستی چاوەڕوانی ئەمە ئێمە زانین پێکهاتەی لیڤەرپوڵ بەهێزە زانین پێکهاتەیەکی بەهێزیە بۆ بەڵام لە دوای 9 ساڵ ڕۆشتنی کلۆپ ڕاستەوخۆ کاردانەوەی ئەم تیپە و ڕاستەوخۆ تەقینەوەی ئەم یاریزانانە بەم جۆرە لەوەی کە ئەو ئاستە بەرزە پێشکەش بکەن ئەمەش شتێک بووە کە سەرەتای وەرز پێشبینی نەکراو بووە. بەڵام ئێمە دەزانین کە ئەو ساتەوەختەی تیروپشی چامپیۆنزلیگ ڕاکێشراوە ئەگەر لای هەچ ژێژێک و هەچ کەسێک بە هاندەری بەرشەلۆنەوە بە بە چاودێرانی وەرزشیەوە باسی چامپیۆنزلیگ بکردا ڕاستەوخۆ پێی دەوتی مانچستەر سیتی و ڕیاڵ مەدرید ڕکابەری یەکەمی نازناوەکەن و دواتر بایرن میونخ و ئینجا باسی یانەکانی دیکە کراوە و لە پریمەرلیگیشا کاتێ باس کراوە ڕاستەوخۆ یەکەم تیپ ناوی مانچستەر سیتی هێنراوە دواتر تیپەکانی دیکە و لە ئیسپانیاش بە هەمان جۆر بەڵام ئەمە تەندروست کارکردنی تیپەکان خۆیانە کە گەیشتوون بەم دۆخەی ئێستا. واتە ئێمە بەرشەلۆنە لە زمنی ئەو تیپانە باسەکەین کە ئەمساڵ بە شێوەیەکی تەندروست تاوەکو ئەم لەحزەیە کاری کردووە کە کۆتایی مانگی دووە. دواتر بەرشەلۆنە دۆخەکەی لێ تێکەچێ یا بەرشەلۆنە کارەکەی بە دروستی تەواوەکە یا بەرشەلۆنە لێی تێکەیەن ئەمە بابەتێکی ترە. بەڵام ئێمە باسی ئەم ساتەوەختە ئەکەین. ئەمە وەکو باسکردنێکی گشتی لەسەر بەرشەلۆنە. ئەگەر بێمە سەر ڕوبەڕبوونەوەی ئەتلەتیکۆ مەدرید و بەرشلۆنە طبعا لە ماوەی ڕابردوو ئەتلەتیکۆ مەدرید ئەو تیپە بووە کە هەمیشە هەوڵی داوە هاوشانی ڕیاڵ مەدرید و بەرشلۆنە لە ئیسپانیا خۆی نمایشکە و ئەگەر هاوشانیان نەبوو بێ لیڤڵێ لە خواریانەوە بووە و لە چەند یاریکیش توانیویان ئاستەنگی بۆ دروستکە بەڵێ ئەتلەتیکۆ مەدرید لە خولدا نەیتوانیوە ڕکابەری بەرشلۆنە بکا و نەیتوانیوە سەرکەوتن بە بەرشلۆنە تۆمار بکات دوای چەندین یاری ئەو یاری ئەم ساڵی لێ بردەوە لە خولدا کە دوو بە یەک سەرکەوتنی تۆمار کرد لە کۆتا سات کە سۆرلۆس گۆڵەکەی تۆمار کرد ئەمە سەرکەوتنێکی تایبەتمەندی ئەتلەتیکۆ مەدرید لە خولا بەڵام بە پێچەوانەوە لە چامپیۆنزلیگ بە سەردەمی زێڕینی بەرشلۆنەش واتە سەردەمی نیمار و مێسی و جەماعەت ئەتلەتیکۆ مەدرید هەر توانیوەتی شکست بە بەرشلۆنە بێنێ لە پاڵەوانێتی ئەوروپیەکان و لە جامی شاشا توانیویەتی شکست بە بەرشلۆنە بێنێ لێرەدا جیاوازیەکە چییە ئەمێ باسی و جیاوازیە بکەم ئەنجامدانی دوو یاری کە ڕووبەڕووبوونەوەی چوون و گەڕانەوەیە، مامەڵەیەکی جیاوازە لە ئەنجامدانی یارییەکانی خول. مامەڵەیەکی جیاوازە لەوەی کە تۆ یەک یاری خول بەرامبەر ئەم تیپە ئەنجام بدەیت. بۆیە سیمیۆنی ڕاهێنەرێکی ژیرە لە مامەڵەکردنی دوو یاریەکانە. تۆ ئەوە بە شتێکی ئاسایی وەرمەگرە کە سیمیۆنی دوو جار ئەتلەتیکۆ مەدریدی گەیاندۆتە نیایی چامپیۆنزلیگ. ئەوە بە ئاسایی وەرمەگرە کە سیمیۆنی توانیوێتی لە زلهێزی ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە نازناوی خولی ئیسپانی بەرێتەوە. ئەمانە هەمووی کاری زۆر زۆر گەورە بوون کە سیمیۆنی کردوێتی لەگەڵ ئەتلەتیکۆ مەدریدا. ئەم کارانە بە گەورەی سیر دەکرێت. بۆ ئێستا ئەو ساتەوەختەیە کە بەرشەلۆنە بێ ئامادەکاری لێوە بکە بۆچی بۆ پاڵەوانێتی چامپیۆنزلیگ. چونکە ئەنجامدانی دوو یاریەکان ئەنجامدانی دوو یاریەکان سەیری کە خول قەرەبووی دەکەیتەوانێ بەس ئەنجامی دوو یاریەکان ڕوبەڕوبوونەوە ڕاستەوخۆکان قەرەبووکردنەوەی تیا نییە لە نمونە تۆ ئێستا ئەم یاریەش ئەنجامێکی باش با بە نمونە ئێمە باسی بکەین بڵێن بەرشەلۆنە ئەم شەو بە ئەنجامی دوو گۆڵی بێ وەڵام لە ئەتلەتیکۆ مەدرید دەباتەوە ئەمە کارەکە تەواو بوو ئەگەر لە خولدا بێ ئەکەوێتە دۆخێکی ئارام تا یاری گەڕانەوە دۆخێکی ترە و بارودۆخێکی ترە توانی یاری گەڕانەوەش بامانش جۆر بکەیتەوە بەڵام لە ڕوبەڕبوونەوەی ڕاستەوخۆیان شتەکان دەگۆڕێت کاتێک دێتەوە نێو یاریگای ئەتلەتیکۆ مەدرید هەمان ئەو کاری بەرشۆنە کردوێتی ئەتلەتیکۆ مەدرید هەوڵی بۆ دەداتەوە یەک وردەکاری بچووک وەکو کارتە سوورەکە یاراو خۆی پار هەموو شتێک لە بەرشۆنە تێکە واتە یەک هەڵەی بچووک واتای لەدەستدانی نازناوێک بۆ بەرشەلۆن بە تایبەتی لە کوێیە لە پاڵەوانێتی جامی شای ئیسپانیا لە پاڵەوانێتی چامپیۆنزلیگە مەجای هەڵەکردن لە خولدا هەیە چونکە تۆ ڕوبەڕبوونەوەی ڕاستەوخۆ لەگەڵ ئەتلەتیکۆ مەدریدی شاماوە ڕوبەڕبوونەوەی ڕاستەوخۆ لەگەڵ ڕیاڵ مەدریدی شاماوە ئەگەر هەڵەش بکەی ئەگەر خاڵیش لە دەست بدەی دەتوانیت لە ڕوبەڕبوونەوەی ڕاستەوخۆ لەگەڵ ئەم تیپانەیە قەرەبووی بکەیتەوە بەڵام ئەگەر لە جامی شا هەڵە بکەی بەڵام ئەگەر لە چامپیۆنزلیگا هەڵە بکەی مەجالی قەرەبووت نییە ڕاستەوخۆ لە نازناوێک ماڵاواییەکەی ئەمە دۆخەکانی دوو یاریە لەگەڵ دۆخی یەک یاریە. باسی تیپەکەی هانزی فلیکتان بۆ کەم لە وەرزی ئەمساڵە تەبعەن ئێوە هەمووتان دەزانن بەرشۆنە پلانی چوار دوو سێیەکی خۆی یاریەکە. و ئەو فشارەی کە بەرشلۆنە دەیەوێت بیکات فشاری یعنی تا ئێستش لەوەی کە فلیک گۆڕانکاری کردووە لە بەرشلۆنە گۆڕانکارەکانی بەم جۆرەیە پلانی چوار دوو سێیەک و قوتابخانەکەی کە فلیک لێوەی هاتووە پێوترێ شێوازی یاریکردنی gegenpress شێوازی یاریکردنی بەرشەلۆنە و گەورەبوونی ئەم تیپە لەسەر سیستماتیکی کرۆیف پێی دەوترێت positional play یاخود ئەوەتا ئیسپانەکان پێڵێن تیکی تاکە لە بەرامبەردا زیادەکەی فلیک بۆم تیپە چییە؟ نەمەوێ ئاماژە بەم خاڵەوە بۆ زیادەکەی فلیک بۆ بەرشلۆنە چییە؟ فلیک هەر ئامانجی کۆنترۆڵکردنی تۆپ نییە. فلیک ئامانجی ئەوە نییە یاریزانەکەی تۆپێکی زۆری لابێ یاخود پاساتێکی زۆر بکەن نە هێرشی ڕاستەوخۆ کە ئێستا پلانێکی تایبەتمەندە لە یاری تۆپی پێ بۆ؟ لەبەرئەوەی لە هێرشی ڕاستەوخۆیا تۆ زیاتر دڵنیاتری لەوەی کە گۆڵ تۆمارەکەی. ئەگەر تۆ بۆ نمونە بتەوێ بە یعنی سەرف شێوازی positional play یاریکەی پێویستە بە یانزە کەرەستەی مەزبوتە لە نێو یاریگادا بەڵام بەرشلۆنە ئەو یانزە کەرەسەی پێ نییە بۆیە هەنێک کات دەبینین زۆربەی یاری پیدری وەکو ئەستێرەی یەکەمی بەرشلۆنە دەرەکەوێت وەکو ئەفسانەیەکی ناوازە لە بەرشلۆنە دەرەکەوێت بۆ لەبەروی پیدری لە تایبەتمەندی ئەم یاریکردنە، لە تایبەتمەندی ئەوەی کە هانزی فلێک دەیەوێ ڕۆڵی سێ تا چوار یاریزانت بۆ دەگێڕێ لە یاریەکەدا. لە بەرەوپێشچوونی تۆپ پیدری کارامەیە. لە مراوەغەکردن و تۆپهێشتنەوە لای خۆی و دۆزینەوەی فەراغ بۆ تیپەکان بۆ تیپی خۆیان پیدری کارامەیە. لە هەڵدانی تۆپ لە ئەسیستکردن پیدری کارامەیە. لە چوون بەرەوپێش بەرەو تۆپ و مەترسی دروستکردن لەسەر تۆپی گۆڵی تیپی بەرامبەر پیدری کارامەیە. ئەمە ئەمە بەهۆی ئەوەی کە بەرشەلۆنە یانزە کەرەستەی perfect ی نییە لەوەی کە گواردیۆلا لە سەردەمی زێڕینی بەرشەلۆنەیا کردی، بۆیە هەمیشە پیدری وەکو پاڵەوانی یاریەکان دەرەکەوێ، هەم پیدری هەمیشە وەکو ئەستێرە ناوازەکە دەرەکەوێ، بۆ؟ لەبەرئەوەی ئەو تایبەتمەندیانە لە پیدرییا کۆبۆتەوانێ. لەگەڵ هەموو ئەم خاڵانەی هانزی فلیکا، ئێمە دەبێ بزانین بەرشلۆنە لە دوو شتدا گۆڕانکاری بەسەرهاتووە لە وەرزی ئەمساڵا کە هانزی فلیک جێدەستی بەم تیپەوە دیارە لەم حاڵەتەیە. کە وەکو وتم یەکەمیان هێرشی ڕاستەوخۆیە، دووەمیان هێرشە هەڵگەڕاوەکانە. یانی ئێستا هەر بە نموونە بە نموونە وەرە یاری کلاسیکۆ وەرگرە لەوانەیە کە من تەبعەن تۆ بتێ هەڵسەنگاندنی تیپێ بکەی بۆ نمونە بەرامبەر بە تیپە ناودارەکانی کرد من بە هەڵسەنگاندنی بەرشلۆنە بۆکەم لە یاری ڕیاڵ مەدریدا هەڵسەنگاندنی بەرشلۆنە شەبۆکەم لە یاری بایرنە بڕۆن دیقەتی کە کۆی گشتی سیانزە گۆڵە چوار گۆڵ لە کلاسیکۆی یەکەم پێنج گۆڵ لە کلاسیکۆی سوپەری ئیسپانی و چوار گۆڵیش لە بایرن میونخ کە لە چامپیۆنزلیگا تۆماری کرد سەیری کەن لە کۆی ئەم سیانزە گۆڵە ئەگەر وەک بتێ وەکو سیستمی یاریکردن گۆڵەکان وەرگری و خوێندنەوەی بۆ بکەی ناتوانانی چوار گۆڵ وەرگری کە positional play بەڵام ئەتوانی سێ گۆڵ وەرگری کە هێرشی ڕاستەوخۆیەوە توانی پێنج شەش گۆڵیشیان وەرگری کە هێرشی هەڵگەڕاوەیە چی هێرشی هەڵگەڕاوە هەر لە کلاسیکۆی یەکەمە کلاسیکۆی یەکەم گۆڵی ڕافیناش و گۆڵی لامین یامالیش هێرشی هەڵگەڕاوە بوو هەر لە کلاسیکۆی سوپەرەکەیە گۆڵی باڵدی با ئێمە باسی گۆڵەکەی نەکەین باسی گۆڵەکەی لامین نەکەین کە ئەویش لە هێرشێکی ڕیاڵ مەدریدەوە قەتع بوو گۆڵ کرا بە توانای تاکەسی ئەو گۆڵیان هەر بە سیستمی خۆی حسێب بکەین بەڵام گۆڵی باڵدی و گۆڵی ڕافینا بە هەمان شێوە گۆڵێکی هێرشی هەڵگەڕاوەیە لە یاری بایرن دوو گۆڵی ڕافینا بە هەمان شێوە هێرشی هەڵگەڕاوەیە کەواتە خۆ هێرشی هەڵگەڕاوە خاڵی لاواز نییە بۆ بەرشەلۆنە خۆ هێرشی هەڵگەڕاوە خاڵی لاواز نییە بۆ تیپەکەی هانزی فلێک، نەخێر، بەڵکو ئیزافەیەکە بۆم تیپە کە هاتۆتە سەر شێوازی یاریکردنیان. کەواتە بەرشەلۆنە ئێستا دەتوانێت لەگەڵ هەموو شێوازێکا هەوڵ بدات گۆڵت لێبکات، هەوڵ بدات گۆڵت لەسەر تۆمار بکات. لە هاتنە ناو ناوچەی سزا، لە هێرشە هەڵگەڕاوەکان، لە هێرشی ڕاستەوخۆ، لە pressing، ئەتوانێت لە هەموو ئەمانە گۆڵت لەسەر تۆمار بکات. ئەمە کە دەیڵێین هێرشی هەڵگەڕاوەیە، هەنێک وا تێگا کە ئەمە عەلاساس قسەوتن بێ بە بەرشەلۆنە و نوقسانی بێ لە بەرشلۆنە. نە کاکە، ئەمە ئیزافەیە بۆ بەرشەلۆنە. ئەمە تایبەتمەندییە بۆ بەرشەلۆنە و تایبەتمەندییە بۆ تیپەکەی هانزی فلیک. بەڵام گرنگە ئەوەی لەسەری بەردەوام بن. لە ڕووی شێوازی گۆڵکردن کە من ئێستا باسی یەک خاڵت بۆ دەکەم کە من پێم وایە ئەم خاڵە خاڵی لاوازی بەرشەلۆنەیە لە تۆمارکردنی گۆڵا و تاوەکو ئێستا هانزی فلیک نە ئیشی لەسەر کردووە نە هەوڵی بۆ داوە ئیشەکەی سەرکەوتوو بێ لەوەی کە ئەم ئەم خاڵە جێبەجێ بکەن کە ئێستا من باسی ئەو خاڵە لاوازەتان بۆ دەکەم ئەگەر بچمە سەر دیوی لایەنی بەرگری پلانی ئۆفساید یاخود تەڵەی ئۆفساید کە هەنێک پێی ناسراوە و جێبەجێ کرد ئەمە شێوازی یاریکردنی هانزی فلیکە بەڵام وەکو وتمان بۆ هەموو یاریە ناگونجێ و کۆمەڵە تیپ دەزان کە تۆ بەم جۆرە یاریەکەی ئەتوانن گورزل لێ بۆشێنن چونکە پلانی تەڵی ئۆفساید پلانێکی زۆر زۆر کوشندەیە ئەگەر سەر ئەها گوێ لەم قسەیە بگرە ئەگەر سەرکەوتوو نەبی تایە هەموو یاریە تۆ یەکویچی چونکە ئەونە تەرکیزیەوێ ئەونە دەقیقیەوێ ئەونە وردەکاریەوێ تو ئەبێت سەد لە سەد دڵنیا بی چونکە ئەم تیپانەی ئیعتیمادیان لەسەر چیە کاتێک لە عومقەوە لە ناوەندەوە تۆپ وەردەگرن ڕاستەوخۆ سەیری هەردوو لاکە دەکەن سەیری هەردوو لا باڵی ڕاستی هێرشبەری باڵی چەپی هێرشبەری کام یاریزان دەرچوونی کرد ڕاستەوخۆ تۆپەکەی بۆ ئاراستە بکەن بۆ پشتی بەرگریکارەکانی بەرشەلۆنە چونکە بەرشەلۆنە بە پلانی بەرزی بەرگریکردن یاری دەکات و دەیەوێت لێوە تەڵەی ئۆفساید دروستکا، ئەگەر تۆ تەرکیزت لەلایەوە نەبێ ئەو یاریزانە ئۆفسایدەکە بشکێنێ ئەوەی تر بۆ تۆمارکردنی گۆڵ کارەکە ئاسانە بێ. بۆیە من پێ دەڵێم ئەم تەڵەی ئۆفسایدە سیاسەتی کارکردنی بەرشلۆنەیە حەقی خۆیەتی تاوەکو ئێستا سەرکەوتوو بووە تیایا زۆرترین ڕێژەی ئۆفسایدی لەسەر تیپەکان دروست کردووە خنکاندنێکی بۆ تیپەکانی ڕکابەری دروست کردووە بەڵام لە هەمان کاتدا کوشندەشە لەسەر خۆی گەر سەرکەوتوو نەبێت تیایا بەرشەلۆنە ئاسان گۆڵی لەسەر تۆمارەکرێ وەکو ئەوەی کە بینیتان لە یاریەکەی بەنفیکایە کە بەنفیکا توانی چوار گۆڵ لە بەرشلۆنە تۆمار بکات ئەمە وەکو ئەم دۆخە ئەگەر باسی خاڵە لاوازەکەی بەرشەلۆنەتان بۆ بکەم سیر بکەن دیقەت بن چەند یاری بینیوتانە بەرشەلۆنە هەوڵێکی زۆر دەدات دەچێتە ناو بۆکسی تیپی ڕکابەر لە تۆپ بەرزکردنەوە لە یاری پێکردنی تۆپ لە محاوەلەکردن لە ناو ناوچەی سزا، لە محاوەلەکردن لەسەر خەتی گۆڵ. هەموو ئەمانە جێبەجێیەکا بەرشەلۆنە گۆڵی بۆ ناکرێ. یاری ئەتلەتیکۆ مەدرید و لیگانێس یەکێکن لەو نمونانە، یا بە تایبەتی ئێمە یاری لیگانێس بە نمونە وەربگرین. خاڵی لاوازی بەرشەلۆنە یەک شتە کە هانزی فلێک تەتبیقی کا. شوت لێدەرێک لە دەرەوەی ناوچەی سزا کە تاوەکو ئێستا بەرشلۆنە ئەمە تەتبیق ناکا. کە تاوەکو ئێستا بەرشەلۆنە هەوڵدەری ئەوەی نییە. من یاری لیگانێس نمونەیەکی زۆر زەقە لەبەرچاوم کە بەرشەلۆنە چەند جار چووە نزیکەی 18 جار چووە ناو ناوچەی سزای لیگانێس سەرکەوتوو نەبوو لە تۆمارکردنی گۆڵە. خولەکی 88 یەکەم شووتیان لە دەرەوەی ناوچەی سزا کرێویش فێرمەن لۆپێز کردی کە شووتێکی زایف بوو نەیتوانی مەترسی دروستکە. کەواتە بەرشەلۆنە چەندین شێوازی بۆ گۆڵ تۆمارکردن هەیە، بەڵام لە شێوازێکا بە تایبەتی کە بەرشەلۆنە یاریەکانی لێ گیرەبێ لەم پلانەدا لاوازە و من بڕوام وایە گەر هانزی فلیک ئیش لەسەر ئەم خاڵە بکات دەتوانێت بەرشەلۆنێکی تەندروستتر و باشتریش بۆ تیپەکە بەرهەمێنێ بە تایبەتی ئەگەر کەسێکە بێت یاخود یاریزانێکە بێت لە دەرەوەی ناوچەی سزا بە تایبەتی ئێمە دەزانین پیدری یەکێکە لە یاریزانە ناوازەکان بەڵام پیدری زیاتر ئەو حاڵەتانەیە کە ئەمە وەکو ئەسیست و بە هەڵدان بۆ هاوڕێکانی تەتبیقەکان نەگۆی لێدان بۆ گۆڵ بکە چونکە بەرشەلۆنە لەو یاریانەی لێی گیر دەبێ یاریزانێکی نییە لە دەرەوەی ناوچەی سزا لێدان بۆ گۆڵ بکە و مەترسی دروست بکە بە دەگمەن لە یاریەکانە ئەم ڕێژەی هەیە بەڵام تۆ کاتێک یاریت لێ عاسیە بێ مەفروزە لەسەرت چەند یاریزانێک کە دەبێ بەردەوام لە دەرەوەی ناوچەی سزا تایبەتمەندیەوەیان تیابێ کە شوت لێدان بکە بۆ گۆڵ ئەوەی بیش بۆ سیمیۆنی گرنگە چییە تەبعەن سەرکەوتنی سیمیۆنی لە یاری خولدا سەرکەوتنێکی گرنگ بوو. سیمیۆنی چی کرد؟ سیمیۆنی بە تێکدانی یاری لە بەرشەلۆنە ئەمەی کرد. سیمیۆنی چ پلانێک یاریەکە؟ سیمیۆنی بە پلانی چوار چوار دوو یاریەکە. سیمیۆنی چی کرد؟ سیمیۆنی زیادە عەدەدیەکی گەورەی لە هێڵی ناوەنددا دروست کرد، بەشکە بەرشەلۆنە سەرکەوتوو نەبێت لە تۆپ ئاڵوگۆڵکردن لە نێوان پیدری و گاڤی و ڕافینا و لامین بۆ هاتنە پێشان بەشکە تۆپەکان بە ئاسانی وەربگرن. زیادە عەدەدێکی تەواوی دروست کرد کە بە گریزمان و ئەلڤارێزیشەوانێ لە نیوە یاریگای خۆیانەوانێ هەوڵیان دەدا بەرشەلۆنە نەتوانێت بەپێی پێویست تۆپ ئاڵوگۆڕ بکات. ئەمە خاڵی یەکەم. خاڵی دووەم لینۆ و هەروەها جولیانۆ سیمۆنی کوڕی دیگۆ سیمۆنی ئەو دوو یاریزانەن کە ئەکرێت ئەتلەتیکۆ مەدرید ئەمشەو سوودی لێ ببینێت لە یاری ئەمشەوە بۆچی بۆ بناغەی هێرش یاخود بۆ. مەترسی دروستکردنی هێرش لەسەر گۆڵی بەرشەلۆنە چونکە ئەو خاڵی کە بۆم باسکردن بەرشەلۆنە باگەرێکی زۆر ئەمشەو ئینگۆ مارتینێز و هەروە کۆبارسی لە دوودڵی بەرگری داریەکەن کاتێم دوو یاریزانەش یاری دەکەن مەجالی تیانە کە بەرشەلۆنە تەرکیزی تەواو دەخاتە سەر تەڵەی ئۆفساید لە تەڵەی ئۆفسایدا ئۆفسایدەکە لە عومقەوە دادەنرێت کۆندی و باڵدی ئەو توانایان نییە کە ئینیگۆ مارتینێز و کۆبارسیانە لە ئۆفساید شکاندنە لە ئۆفساید دروستکردە بۆیە هەمیشە باڵەکان مەترسین کە چ لینۆ بێ چ جولیانۆ سیمۆنی بێ وەکو پێم وتن کلیلی کردنەوەی یانەکەی ئەتلەتیکۆ مەدرید دەبن بە تایبەت ئەگەر بەرشلۆنە پلانی تەڵەی ئۆفساید جێبەجێ بکات وەکو دیگۆ سیمۆنیش ئاماژەی پێکرد ئەمشەو ئەوان هەموو هەوڵێک دەدەن بۆ ڕاگرتنی بەرشەلۆنە و هەوڵ دەدەن کە لەم یاریەدا ئەنجامێکی باش بێنن بۆی لە یاری گەڕانەوە ئەرکیان ئاسان بێت چونکە ئەو سەرکەوتنەی کە لە خولدا هێنایان سیمۆنی واقعانە بیری لەوە نەکردۆتەوە کە جارێکی تر ئەم سەرکەوتنە دووبارە بکاتەوە، بەڵکو بە ژیرانە قسەی کرد، بە ژیرانەش مامەڵەی کرد لەوەی کە هەوڵ دەدات ئەمشەو ڕاگری بەرشەلۆنە بێ و هەوڵ بدا گورز لە بەرشلۆنە بوەشێنێ ئەگەر توانی، بە پێچەوانەوە هێشتا یاری گەڕانەوەیان لەبەردەم ماوە، بەڵام وەکو باسم کرد بۆ بەرشەلۆنە یاریەکە زۆر زۆر گرنگە، سەرەتای ئامانجە گەورەکەی بەرشەلۆنەیە، یەکەم هەنگاوی ئامانجە گەورەکەی بەرشەلۆنەیە، یەکەم دەستپێکی ئامانجە گەورەکەی بەرشەلۆنەیە، ئەلێرەوە دەستپێکی خەونی بردنەوەی نازناوەکانی بەرشەلۆنە دەست پێدەکات، ئەلێرەوە هەنگاوی یەکەمی بردنەوەی نازناوەکان بۆ بەرشەلۆنە دەست پێدەکات، ئەلێرەوە ورە و توانا و لێهاتوویی و کارامەیی یاریزانەکانی بەرشەلۆنە بۆ ئەو هیوایەی هاندەرانی بەرشەلۆنە بەم تیپە هەیانە لە وەرزی ئەمساڵا دەست پێدەکات بۆیە هەموومان بە تامەزرۆیەوە چاوەڕێی دەکەین وەکو وتیشم لە یاریەکانی ئەمشەویش ئینتەر لە جامی ئیتالیا لە چارەکی کۆتایی میوانداری لانی لازیۆ دەکات، بەڵام خولی ئیتاڵی هێشتا نەگەیشتۆتە چوارگۆشەی زێڕین، هێشتا چارەکی کۆتاییە و بە یەک یاری یارەکە یەکلا دەبێتەوە کە هەمیش یەکێکە لە یارییە گرنگەکان. باس لە دۆخی چێڵسیش دەکەم، بەڵام دێمە لای بەشێک لە کۆمێنتەکان و دواتر دەچمە سەر دۆخی چێڵسی. ئەرسیناڵ باسی ئەرسیناڵ کۆتایی پیاوە ئێمە باسمان لەوە کرد و لە پێش لیڤەرپوڵ و مانچستەر سیتیش باسمان لەوە کرد مادام ئەرسناڵ ئەو هەلانەی نەقۆستەوە لیڤەرپوڵمان ئیجبار کرد بۆی کە لە مانچستەر سیتی بەرێتەوانێ ئەتلەتیکۆ ڕیتمی یاری گۆڕیەوە لە دوای هێنانی ئەلڤارێز تەنها بەرگری ناکات بە تەکید تەنها بەرگری ناکات ئەتلەتیکۆ مەدرید دەزانێت چۆن گورزی خۆی ئەوەشێنێ و دەزانێت لەگەڵ هەر تیپێکە چۆن پلانی هێرشەکانی خۆی ڕێکدەخات بە پێی مواسەفاتی ئەو تیپەی کە ڕووبەڕوویان دەبێتەوە و ئەتلەتیکۆ مەدرید ئەو تیپەیە کە توانای زیان گەیاندنی چ بە بەرشەلۆنە هەیە و چ بە ڕیاڵ مەدریدیش هەیە بەڵام ئەوە دەمێنێتەوە سەر و مامەڵەی تەندروستی بەرشۆنە و ڕیاڵ مەدرید لە ڕووبەڕووبوونەوەکانیان لەگەڵ ئەتلەتیکۆ مەدریدا. ئەوە تیکی تاکاش ئەڵێ پێم وایە وەرزە ئەتلەتیکۆ زۆرترین زەربە لە بارسا دەدات. سڵاو لە تۆش کاک مەسرور ئەتلەتیکۆ گەر بیەوێت لە ڕیاڵ باتەوە بێ لە سانتیاگۆ لانی کەم بە جیاوازی گۆڵێک بدۆڕێت جارێ باسی ئەو یاریەمان نییە بۆ چامپیۆنزی کاتێکی تر باسیەکەین کاک محسین ئەڵێ یانەکە بۆ دولا قورسە کاک من ئەڵێم شەو فیران تۆرێز یاری بکات باشترە تا لیڤا چونکە ئەتلەتیکۆ بە شێوازی بەرگری ناوچەی بەرگری دەکات یاری لاس پاڵماس بەڵگەیە بۆوە هەروە وەک زلەیەک وابێت بۆ لیڤا تاکو ئاستی خۆی بەرز بکاتەوە طبعا من لە هەردوو ڕوەکەوە لەگەڵتم لەوەی کە ئەتلەتیکۆ بە بەرگری ناوچەیی یاریەکە، لەوەی کە ئەگەری یەدەگکردنی لیڤا شتێکی باش بێ لەبەری فێران تۆرێس لە هەست دەرفەتێکە پێیراوە ئاستێکی بەرزی پێشکەش کردو بەڵام ئایا لەم کات و لەم سات و لەم دۆخەیە ئەگەر بەرشەلۆنە لیڤا یەدەگکا و فیران تۆرێس سەرەکی بۆ بەرشلۆنە یاریەکە بدۆڕێنێ چ کاردانەوەیەکی خراپ لە بەرشلۆنەیا دروست دەبێت چونکە تۆ ناکرێ بە ئەساسکردنی لیڤاوە ڕاستە تۆپێکی زۆری لەدەست داوە ڕاستە هەلێکی زۆری گۆڵکردنی لەدەست داوە ئەم ساتەوەختە ساتەوەختی یەدەکردنی لیڤە نییە بە تایبەتی بۆچی ئەگەر دۆڕانت توش بێت ڕەنگە شیرازی تیپەکەت تێک بچێ ئەو کاتە بەرپرسیارەتەکەی یەتە ملی ڕایەنەر ئەڵێ تۆ یعنی هەرم قسەیەی خۆت بە جۆرێکی تر هەر خۆمان یینەوە بەیانی ئەڵین چی ئەڵین تۆ تاوکو ئێستا لیڤاندۆڤسکی و ڕاستە گۆڵی زۆری فەوتانەوە بەڵام تۆ یاریەکانت بردۆتەوە تۆ یەکەمی لیگای تۆ هاتوویتەتە چوارگۆشەی زێڕینی جامی شای ئیسپانیا تۆ چوویتەتە چاری قۆناغی شانزەی چامپیۆنزلیگ بە شێوەیەکی ڕاستەوخۆ بۆیەی لەم لەحزاتە حەسمەیە کە ئەڵین دەستپێکی خەونەکانتە چی لیڤایە دەگەکەیت و فێران تۆرێس سەرەکیەکەی دەبڕەوە باجەکەیەتی دۆڕای ئەم خاڵانە هەن بۆ ڕایەنەر، کۆمەڵێ خاڵی گرنگن کاک هێمن گیان. یانی ئەم بڕیارانە هێندە ئاسان و سانا نادرێن. بڕیارێکی زۆر قورسە و لێکەوتەکانیشی زۆر زۆر قورس دەبێت بە تایبەتی ئەگەر دۆڕابێ بەڵام ئەگەر بردنەوەی بەدوا بێ ئەوە بڕیارێکی ژیرانە و حەکیمانە بێ بۆیە مجازەفەیەکی وا لەم دۆخەیا من بەلامەوە قورسە. هەست دەکەم ئەتلەتیکۆ و بەرشلۆنە لە ڕووی دەروونی و لیاقەت زۆر ماندوو هیلاک دەکات. کاک پێشڕەو ئەڵێ هەرچەندە ئەم ئاست و ئەنجامانەی چێڵسی پێویستی بە بەرنامەیەکی تایبەتە، بەڵام هەق بەئێوەی ڕۆژنامەنووسە کەمترین باس لە چێڵسی بکەن، لەبەر ئەوەی هیچ شتێک لەم تیپەدا ڕوون یان سەرنجڕاکێش نییە. کاک پێشڕەو من دوور تا نزیک باسی چێڵسیم زۆر زۆر کردووە، بەڵام ئەمشەو ئەم چەند خولەکەی کە ماوم ئەمەوێ بە چەند خاڵێک ئاماژە بەوە بکەم کە هێشتا هیچ نەبووە، تەنها باسی لەوە ئەکەم. بەرشلۆنە پێویستی بە دانی ئۆڵمۆیە گەر بردنەوەی ئەوێ. ماندوو بووە کاک هیوا بە دیار یاری چێڵسیەوە. کاک ڕێباز دەڵێ تێڕوانینی زۆرێکمانە گۆڕیەوە بۆ جوانبینی وەرزش و واقعانە وەرزش لە یاریەکان بڕوانین کە من خۆشم هەمان هەستی بەڕێزتم هەیە هەمیشە جێ ڕێزی منیش ئێوەش هەمیشە جێ ڕێزن لای من. دۆخی ئابووری بەرشلۆنە هێشتا ڕاستە بەرەو پێشچوونی چاگەیە بەڵام هێشتا هیچ شتێ بە تەواتی نەگۆڕاوە تەوان ئەبێ بشم بورن لە تەندروستی وەکو پێویست نییە بەڵام من کۆڵم نەداوە هەر دەمەوێت لەگەڵتان بەردەوامم ئەگەر باس لە چێڵسی و کۆمەڵێ خاڵ بکەم لەسەر چێڵسی بۆ هەموو هاوڕێیانی ئەزیز سیر بکەن چێڵسی کۆمەڵێ خاڵی زۆری لەدەستداوە، چێڵسی کۆمەڵێ پێکانی هەیە، چێڵسی کۆمەڵێ نوقسانی هەیە، چێڵسی گلەیی زۆری لەسەرە، چێڵسی وەکو پێویست لە یاریەکاندا مامەڵەی نەکردووە، یەعنی هەموو ئەم حاڵەتانەمان هەیە، بەڵام ئەوەی کە گرنگە لێرەدا هێشتا کار لە کار نەترازاوە، هێشتا بارودۆخەکە لە دەستی چێڵسی خۆیدایە. چێڵسی ڕاستە پلەی حەوتەمی گرتووە، بەڵام تۆ دوو یاریت ئاسانت لەبەردەمە، ئەم شەش خاڵە تۆ دەگەیەنێتە سەرەوەی کە ببی بە خاوەنی 49 خاڵ. تۆ گەورەترین ڕکابەرت نۆتنگامە کە پلەی سێمە 47 خاڵیە. نۆتنگام ئەم هەفتەیە ڕوبەڕووی ئەرسناڵ دەبێتەوە بە ئەگەرێکی زۆر چاوەڕێی دۆڕانی ئەکرێ. کەواتە ئەگەر تۆ ئەم دوو یاریی خۆت بەریتەوانێ و سیتیش یاریی قورسییە لە نێو تۆتنهامە بە جۆرێک لە جۆرەکان تۆ هیوایەکی گەورە بۆ خۆت ئەگێڕیتەوانێ. بەڵێ لە ماوەی چەند یاریی ڕابردووە چێڵسی خراپ بووە، چێڵسی ئاستی وەک پێویست نەبووە، چێڵسی هەڵەی زۆر کردووە، چێڵسی گۆڵی کوشندەی داوە بەدەستەوە، چێڵسی هەلی زۆری گۆڵی فەوتان و هەموو ئەم گلەییانە تەواو. بەڵام مادام ئێستا دەرفەتەکە زینوو بۆتەوانێ، بەتایبەتی دوو یاریی داهاتووی چێڵسی کە لەنێو یاریگای خۆی ئەنجامیان کە هەردوو یارەکەی تا ڕادەیەکی زۆر ئاسانە بۆ ئەم تیپە، دەرفەتی چێڵسی هەیە بۆی کە بگەڕێتەوە بۆ هیواکەی. ئەگەر لەم دوو یارییەدا چێڵسیەکەی مارێسکا ئەم هەلە نەقۆزێتەوە ئەوە هیچ هیوایەک نامێنێت بۆ چامپیۆنزلیگ. هیچ هیوایەک نامێنێت بۆی کە چێڵسی یەکێک لە بلیتەکانی چامپیۆنزلیگ بەدەست بێنێت. بەڵام ئەگەر ئەم دوو یارییە بەری تاوانێ ئۆتۆماتیکی تۆیتەوە منافەسەکە. ئۆتۆماتیکی تۆ هیوایەکی گەورەت بۆ دروست دەبێتەوە. چونکە ئێوە بیرتان نەچێت چێڵسی ئەو تیپە بوو کە سەرەتا وەکو ڕکابەری لیڤەرپوڵ ناوی دێنرا. بەڵام ئەوەندە ڕاگەیاندن بارودۆخی لەسەر چێڵسی چڕ کردەوە ئەوەندە بارودۆخەکەیان تون کردەوانێ وە تا چێڵسی بینین لە پلەی حوتەمە بۆیە بۆ هاندەرانی چێڵسی من بڕوام وایە ئەبێ چاوەڕێ من لەم تیپەوە بە تایبەتی ئەم دوو یاریە کە گەڕانەوەیە کاکە گیان ڕۆژنامەنووسە بەناو ڕۆژنامەنووسە چی ئەڵێت با بڵێ قیچێکە و کەسە بۆ خۆیەتی خۆی مشکلەکە لەوەیە کە سەتای وەرز بە هەڵە دەستت پێکرد کە قسەیە کرد کرد شەکر شکاندن بوو مەجبوری هەتا کۆتایەکەی خەریکی شەکر شکاندن بی بەشکە دۆخەکە ڕێک بکەیتەوە و بۆش ڕێک نابێتەوە تا سوێ پێتانەگەمە خواتان لەگەڵ.